یەکەم جار ماهاتم بۆ قەڵادزێ ئەمە بزانم قەڵادزێ سپاس دەکەم ئەمنم قەڵادزێ جێگەیەکی چۆنە بۆ ژنان ئەمە ئێوە ئەوم پیشان بن بزانم لە فکری ئێوە یا لە بینینەکانی ئێوە یا ئێرە چۆنە بۆ ژنان هەلیکاری زۆر کەمە بۆ ئافرێت بەڵێ هەلیکارەوەیان بە شێوەیەکی گشتی لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی ئابووریەوە لە هەموو ڕووەکانەوە وەڵاهی لێرە بڵێ هەلیکار کەمتر دەرفەت هەیە هەر بە عام زیاتر لە شارە گەورەکان هەلیکار زیاترە بۆ ژنانیش هەر کەمترە ئەی لە ڕووی کۆمەڵایەتیەوە بۆ ژنان چۆنە بۆ منە تند و تیژی بەرامبەر بە ژن چۆنە وەڵاهی لە هەموو شوێنێک هەر هەیە تند و تیژی بەڵام لێرەش باشە یعنی تا ڕادەیەک باشە لە هەموو شوێنێک هەر هەیە بێگومان بەڵام ئەوەش لە خێزانەوە ئەوە دەگرێت یعنی بە پێی خێزان دەگۆڕێ جا تند و تیژی هەر زۆرێک بێ قەڵادزێ شارێکی کراوەیە خەڵکەکەمان تا ڕادەیەک باشە چاو کراوەیە یعنی ئاساییە ئێمە دوکاندارین بەلایانەوە شتێکی نامۆ نیە یعنی لەوانەیە لە زۆر ناوچە باشتر بێ وەڵا بڵێم چی باشە هەلیکار بەستی داکەمە ئێستا وەکو شارەکان نیە وەک شارە گەورەکان بۆ منە سلێمانی و هەولێروانە لێرەکانە هەلیکار بۆ ئافرەت کەمترە مەڵایەتیەوە بۆ تۆ چۆنە حەیبینێ باشە تا ڕادەیەک باشە توانین بڵێین وەکو لە چاوی شارێکی گەورە نییە بڵێین باشە بۆ ئافرەت لە هەموو ڕۆیەکەوە کۆمەڵایەتی و چوونە دەر و ئیشوو باشە تا ڕادەیەک خۆتان بیست و دانە ژنە کوژرێ یان هەواڵی تند و تیژی بەرامبەر بە ژنان لێرەدا چۆنە شوێنێک هەیە لێرەش هەیە بەس ئەوە هۆکارەکەی نازانی بەخوا باشە بەعام هەموو شوێنێک وایە خۆی نەکرد قەڵادزێ ئێستا هەمووی ژن بەرەو پێش ڕۆیشتووە وەکو جاران نەماوە یعنی نەکرد قەڵادزێ بڵێ قەڵادزێش خراب نییە لە ڕووی ڕۆشنبیریەوە لە ڕووی ئافرەتەوە یعنی شارێکی کۆنە قەڵادزێ وەکو ئەوە نییە بڵێ شارێکی ئەوە بێت دواکەوتو بێ بەو تەرعیلەوە قەڵادزێ تۆزێ دواکەوت دەنا قەڵادزێ زۆر شارێکی لە نی پێشکەوتی بکاتی خۆی زانکۆ لە قەڵادزێ بووە قەڵادزێ بوو ئەی چۆن نی شارێکی کە پێشکەوتو نەبێ نی زانکۆی لێ نابێ وایە ئێستاش لەخوا بە زیاد بێ نی خوێندەواری زۆرە پێم بڵێ قەڵادزێ لە دیدی تۆکو گەنجێک چۆن ئەیبینی بۆ ژنان وەڵا زۆر خراپ يعني جن ناتوانا هيت شتك بدل خوي بك يعني كاسك افرتك ناتوانا بدل خوي كاركا يعني من وكو افرتك من هو ايش هكتم ناتوانا بكم لبر خلقكي زور زور حشايرة يعني زور زور بكوني بير دكاتو هندك تداك زور باشترك لهندك بلان لاني زورا هر بوكز هيت وانا كي كان يعني كز ناتوانا بازادي خوي كاركا والله زيادة عشارية بلى يعني بيسا زيادة جن نابي يعني دا زيادة بها السكوت كاني خوي هالسكوت كا بو عزاني كي هيتي هالسكوت كا زيادة دا بيلا لكم ملقا دا بقنجي اقنا كيو تبارخني كم ملقا